جڤینەکە لەلایەن ڕێکخراوی هاوپەیوەندی بۆ ئەمریکایەکی پارێزراو لە باڵەخانەی ئەنجومەنی نوێنەرانی ئەو وڵاتە پێکات کە لەودا دیپلۆمات و توێژەران بەبایخەوە باسیان لە گەشە و پێشکەوتنەکانی هەرێمی کوردستان کرد. لە ماوەی چەند ساڵی ڕابردوودا ئەمریکا گرنگێکی زۆری بە عێراق داوە. لێلە یەک ساڵی پێشوودا عێراق توند و تیژێکی زۆری بەخۆی و بینیوە. هەنووکە پەرێشانی هەرەمەزنەوەیە کە تەقمە گروپە توندداژۆ ئیسلامیەکان پەرەیان سەندووە. بەڵام لەو نێوەدا هەرێمی کوردستان بەڕوونی مەڵبندێکی جیاوازە لەگەڵ ئەوەی لەو دوایانەدا ڕوبەڕووی چەند کردەوەی تێرۆریستی بۆتەوە. هەرچەندە کوردەکان لەلایەن ئێمەوە پراوێز خراببوون لە ڕابردوودا کەچی نمونەی بەڕێوبەرایەتی سەرکەوتوویان سەلمان. کۆبوونەوەکە لە ژێر ناوی کوردستان عێراقێکی دیکە بەڕێوەچوو سەبارەت بەم سەردێڕە و تاربێژان و بەشداران وتیان ئەوە ئاماژەیە کە بۆ گرنگی پێگەی کوردستان لە نێوچەکەدا. وەکو قسەکەرەکان ئاماژەیان پێ ئەوەیە کە ئەزمموی هەرێمی کوردستان یەشێکە لە هەواڵە گەشەکانی کە لە تەماشای ڕۆژهڵاتی ناوەڕاستەکەی ئەیبینی لە ڕووی ئەزمموی کوردستانەوە. ئەوە بۆ لە کۆنگرس لەبەر ئەوەی کە ئەم ڕێکخراوی پارتنەرشیپ فۆر سیکیور ئەمریکا ئەیەوێت بە چاوڕۆشنی زیاتر بات بە ئەندامان و کارمەندانی کە لە کۆنگرس ئیژەکەن و ئەوانەی کە لەگەڵ سیاسەتی دەرەوەی ئەمریکایە ئیژەکەن. گەشەی پەیوەندی ئابووری نێوان هەولێر و ئانکارا بە تایبەتی لە بواری وزەدا بە پشتیوان و ئامرازێکی بەهێز بۆ چارەسەری پرسی کورد لە تورکیا و نێوچەکەدا لێکدرایەوە کە هەرێمی کوردستان زیرەکانە کەڵکی لێوەرگرتووە. لە کۆبوونەوەی ئەو ڕۆدا لە بینای کۆنگرێسی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا وتاربێژان وێڕای دەربڕینی سەرسامی خۆیان بۆ پێشکەوتنە بەرچاوەکانی هەرێمی کوردستان هاوکات ئەوان بە چاوی هیواوە لە داهاتووی هەرێمی کوردستانیان دەروانی و پێیان وابوو پەیوەندی نێوان ئانکارا و هەولێریش خاڵێکی ئەرێ نییە لەسەر کۆی بەرەو پێشەوە چوونی پرسی کورد لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتن.